بەشداریم کردۆلم فستیڤاڵە بە پێنج-شەش جۆر خواردن. زۆر زۆر فستیڤاڵەکە بەلامەوە باشە، شتێکی زۆر باشە. هیوادارم دائیم ئەوە بیر لە خانمان بکەنەوانێ، هەم بۆی خەڵک ماناسێ، هەم بۆ ئەوەی ئیستفادەیەکیش بکەین. نکو خانمێک بەشداریم کردۆلم فستیڤاڵە بە گوڵێخە و فەیس پەینتین. هیوادارم سەرجەم خانمان ببنە خاوەن کاری خوان لەم فستیڤاڵانە نمایشی کرد. گرنگە لە شارێک وەکو سۆران کە شارێکی کەنارە، وەکو شارە گەورەکان زۆر گرنگە کە ئەو پیشەنگای کتێبانە و پیشەنگەکانی کتێب هەمیشە بەشێکی زۆریان کتێبەکان سەرچاوەی زۆرە و زۆری زانستین، هەم بۆ هەموو تەمەنەکان و هەروەها بۆ بەڵێن بۆ رابیان و خوێنکارانیش لە ئاستی زانکۆکان و هەروەها لە ئاستی خوێندنی باڵا. ناونیشانی پیشانگاکە تەکنەلۆجیا کتێبان بیر ناباتەوە، بەشداری زیاتر لە دە ناوەندی چاپ و بڵاوکردنەوە، هەروەها زیاتر لە هەزار ناونیشان لە خۆ دەگرێت پیشانگاکە و پیشانگاکە بۆ ماوەی پێنج ڕۆژ بەردەوام دەبێت. ئەکرێ بۆژارێکی گەشتیۆریە و جێنگەشتیۆریێن گەلێکین خوشێن تێداهێن و گەشتیۆر سەرەدۆنە ئۆکرێتکەن بدیت نامن ناوخۆن جێنگەشتیۆریدا هەندێک تشتێن فەنی وەک دیکۆرات و تشتێن جوانکۆریە بێنە چێکرن دێگەلێک جوانتر بیتن. ئۆکرێ جەکێ گەشتۆریە، جەکێ سیاحی زۆری خۆشە. مەخۆس ئەفران بینە ئۆکرێ جەوێ خۆل ئۆکرێ بگۆڕین. ئۆکرێ جەکێ هەندی بێژێ خۆشە، بەس جێت وێت سیاحی پیچەک بەرتانگن.